من محەمەد حاجی ڕۆستەم لە کەلارەوە هاتوومە، خۆم ئامادە کردووە بۆ عەمەلیات. وەڵای من لە گەرمیانەوە لە هاتووم بۆ ئێرە لەبەر ئەوەی بەناوبانگی یعنی نەخۆشخانەکە بەڕاستی ئەوم بیستووە. دوای ئێستاش یعنی لە ڕووی خێرخوازی و لە ڕووی یان هاوکاری خەڵکەوە ئەوەیشمان بیستووە و خوا لێ ڕازی بێ و خوا سەرکەوتوو داکا ئینشاڵڵا. نموونەیان زۆر بێ سەرکەوتوو بن ئینشاڵڵا. یعنی بەڕاستی زۆر کەسێک یعنی کە پرسیان دەکرد دۆست و برادەوە هاتووە تێرە، یعنی زۆر بە سەربەرزی و گەڕاونەتەوە، زۆریش پێ ڕازی بوونە بۆ ئەو شتەی کە جنابتان کردووە لێرە، یعنی بۆ خەڵکە و خەڵکە و خەڵکە هەموو خەڵک زۆر خەڵکێ لێتان ڕازیە و یعنی دوعای خێرشتان بۆ کا و خوا نمونەتان زۆر زۆر کا و سەرکەوتوو بن ئینشاڵڵا لە پشت و پەنای خوا. بەڕاستی لە ڕووی کارئاسانیەوە زۆر زۆر یعنی ئیشێ مەردانە و پیاوانەیە، یعنی هاوکاری زۆر ئەکەن، بەڕاستی احترام و ڕێز تایبەتی هەیە لەوێ و منیش بۆ عەمەلیات زەرداو هاتووم و ئینشاڵڵا ئەمڕۆ بە تەمام لە پشت و پەنای خوا عەمەلیاتەکەم و بگەڕێمەوە بۆ کەلار ئینشاڵڵا. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.